دیسا دلێ شەیدا ژنوو بێ اختیار پەروازە کرد سەیدێک دیە بەردایە دوو مەیل و فرا شەهبازە کرد مەیلاوی مەحضا حکمەتە سەیداوی عنقا سیرەتە طەیرێوی بالا همەتە لەولا طەرەب ئەفرازە کرد عنقا بەدەست کەس ناکەوێت دامەک بوێ ئەو داکەوێت نابێت و خالف ڕاکەوێت ئێ قەسدی سەیدا بازە کرد صەیادیە من بوو عەبەس دائم لمن طەنگ بوو قەفەس ڕاحەت نەبوو ئەز یەک نەفەس من لەو بە ئەفغان سازە کرد ساز و سەمایە سوحبەتێ گۆڤەند و چەرخا دەعوەتێ فکریمە شەکل و قامەتێ بیرتەیە من ئاوازە کرد شەکلێ مەجازی چەندەکە سەیدا حەقیقی وەردەکە طەیخونێ قەیدێ لێڤەکە بەحریمە بەر ئەندازە کرد نێچیر دەبێ طەیخون بتن چەندێک لە پێشبەر خون بتن شونقار نەدێ مەجنون بتن ئەسکۆڤش جەعڤان بازە کرد شونقارە ئەو طەیخونە دل بەردانە دوو جەعڤێت بکل خانی ئەوە گێرا خەجەل لەو ڕامەجاز ئاغازە کرد